بۆ سەروپێ خواردن بە شەو. وەڵا حەز و هیوایە ئەوەتە بەم سەر و شکڵاتەوە دەرەوە ئەمە حەز نەبێت چی ئەمە امتحانات و شتێ دە بۆنێ امتحانات شتەوە تا سعیەکەی ناتێن دەرەوە سەر و پێ خوێن و دەستەکەینەوە بە سعی کردن. وەڵای ئێمە وەکو خۆمان وەکو ئەمانە تەلەبەین زیاتر سەعیمان هەیە ئیتر ماندوو بین سێ و چواری شەو ترەو کاتانە ماندوو بین و برسیمانە بێت دێمەوە سەر و پێ خواردن. ئێمە خەڵکی ئەم شارە نین و تەنها بۆ ئێمە تەنها لە کاتی سعیکردنەوەی نەماندۆ بین دێن بۆ ئێرە گینا ئەمە پیشەی ئێمە نییە. پێش هەموو شتێک ئەوەیە کە برسیمە ئێمەی خۆم ئەوە لەلایەک لەلایەکی ترەوە کۆمەڵی برادەر کۆبینێتەوە کە هەموومان لە داخلین لە قیلاسان لەوە کە یین بۆیرە ئەوە جەوێکی خۆشتریشە و عنی ئەتوانین بڵێین دوو لایەنە لەبەرەوەی کە برسیمانە تەبعەن یەک دووش لەبەرەوەی ئەرجەوێکی خۆشە کە بە شەوان دەرەچین. هیلاکە بین برسیمان دەبێ ئیتر دینە دەرەوە جێیە سافەکەنی و ئەڕۆین ئەوخوێنین. تۆ بڵێی سەروپێکە زاکرێک ئەوەنە بەقوەت کا. وەڵا ئەمە دین بەس بۆ جەو دین ئیتر ئەمە تۆ دە تێرش تێرە خۆین ئیتر باشە بڕەکن. وتت چی بەقوربان؟ ئەڵێم سەروپێ جەوە کە ناوی سەروپێ ئیتر ئەژنۆ دەشکێ. بۆ ناگیرێ لە خەوەڵ تەسێنێ هەر لە خەوەڵ تەسێنێ ڕێک. وەڵایی نانی گەرم زۆر خۆشە. ئێستا نان سارد بۆتەوە. ئیستا نانە ساردەکەش هەر باشە بەس خۆی نانە گەرمەکە زۆر خۆشە نانی گەرم زۆرترە خۆی بەس نانی سارد ئاتەن دوو نانە خۆی بەڵام نانی گەرم بڵێی پێنج نان شەش نان. ئەوە ئازاری چیە خۆی ناسکەکاتەوە بە کامێراکەیە باوەڕکە بە ساردی و بە گەرمی بێت دە نان کەمتر ناخوا کە لە دواییا ناڕوا کابرا ئەڵێ بەس پارەی نانەکەمان بۆ دانێ یانی ئەوە سەربێکێتە بە لاشەی خوا عافیەتی بێ یاخوا. ئەمە عادەتی هەموو شەیەک ی تۆیە کە ی بۆ سەروپێ خواردن یان کەم کەم یت. لە هەفتەیەکا جارە دوو جار سێ جار یەمەوە دوو جار سێ جار ئا. کەی ڕۆیتە ماڵەوە؟ وەڵا ئیتر هەر نانەکەمە خۆمەوە ڕۆمەوە ماڵەوە. ئەی بەتەمای کەی بنوویت؟ وەڵا ئیتر ئێستا ئەنووم ئیتر ئەڕۆمەوە ماڵەوە ئەنووم. سەر و پێ خواردن بە نیوەڕوان خۆشە یان بە بەیانیان یان بە شەوان بە درەنگ؟ وەڵا خۆی بەیانیان خۆشە بەیانیان زوو. ئەگەر بکەیتەوە پێنج و شەش ئەوە نامێنێ بە تاکید دێت دەبێت لە دوو نیو سێ بۆی بێی بۆی بیخۆی. دوای ئەم نان خواردنە زۆرەوە خەو خۆشە؟ خەو هە زۆر مهیمە. لە ئیش بووین هاتین تر مامان لە ماڵەوە تر لێرە هاتین بۆ سەرو پێ خواردن. سەعات چەند لە ئیشەکەوە تەواو بووی؟ سەعات دوو دە دەقە. بە سەرو پێ خواردن کۆتایی بەم شەوە ێنیت؟ وەڵا ئیتر بەتەماین چای شیشەکەی بەسەرە. خەجاڵەتم برا جوانەکەم. لەبەرئەوەی دوای سەعات دوانزەی شەو. وەکو جیلی سلێمانی لە هەموو جێگایەک هۆینە بۆ ئێرە ئەم نانە ئەخۆینەوە وەکو وەکو گەنجی سلێمانی. ئەگەر سەروپێ نەخۆی چی ئەخۆیت؟ ئەچمە خەوم. خەوت لێ ئەکەوێت بەبێ سەروپێ؟ ئومێدەوارم. باشی ئێمە بە باسکردنی خەڵک ئەبێ. بەخوا کاک شێرزاد زمانی تیا نەماوە. گۆشتاوی باش. بە سەر چاو کاک شێرزاد. لە ڕاستیا خواردن ئەبێ ئەو خواردنە بێ کە ئەو خەڵکەی کە ڕووتی ئەکا لێت ڕازی بێت. هیچ کەسێکیش نییە بێ کەمتەرخەمی، بێ کەمتەرخەمیشمان هەر ئەبێ بەشی خۆمان. بەڵام حەمد و سەنا بۆ خوا هەمووی لێمان ڕازییە و شەوانە بەردەوام هەر ئەو کۆمەڵەن یەنەوە لامان. دێک و سوودێکی زۆر زۆر زۆریشی لێ ئەکرێت. بەڵام ئەگەر ئینسان توانێ بەو حەدە بیخوا کە زەرەری پێ نەگەیەنێت. ببورە وتت چی تێکە؟ تۆزێ گۆشت. گۆشتاو. گۆشتاو. بۆچی گۆشتاو؟ زۆر قورسە کەمی تێکە ئەڵێی بە پارەیە. زەحمەت نەبێ وەستا زانا بە یارمەتی. وەستا زانا ئەڵێ دەستە قورسە. زمانی تیایە نە مۆخی تیایە. بەخوا ئیتر فەرموو ئەوە زمانی تیا نەماوە بێ زمان بوو ئەو قاچێ هەر نەڕژۆشتوە سفرە سەیری کە جوان. وەڵای ئیشی تەکسی ئەکەین ئەتر خواردنەکەش بەلامانەوە خۆشە خواردنێکی یەعنی کۆنە و هەر لە کۆنیشەوە هاتووە کە ئیسفادەی هەیە بۆمان. من ئێسە لە حەماڵی هاتوومەتەوە ئەم بەم شۆ شتی تر وەڵای تەواو ئێسەش تەواو بووین هاتوومەتەوە بۆی لێرە سەرو پێ خۆین چونکە سەرو پێ تۆزێک وزەمان تێنێتەوە. دایم سەرو پێ خۆم زۆر شەو یەم سەرو پێ خۆم. وەرزشکاریشی؟ بەڵێ. ئەی بۆچی مەسەلەن لێتان قەدەغە کراوە؟ وەڵایی ئەڵێن مەیخۆن بەس ئیتر ئێمەش جارێ کابرا وتەنی ئێمەش زۆر جار بە گوێیان ناکەین ئیتر هەر ئەیخۆین. تۆی ناسیت؟ یارمەتیمە. هاتووە بۆ سەر پێ خواردن وەکو زانی؟ بەڵێ. بۆچی مەسەلەن بە شەو گەنجەکان یان کەسیکی ئاوا بە تەمەن یە بۆ سەر پێ خواردن؟ وەڵایی کاتێک کە برسیتە بێت ئیتر سەروپێ ئەم کاتانە زۆر خۆشە. تۆ ئەزانی ئەمە هینە خووە ئەم عالەمە؟ بەڵێ. بۆ؟ هەست دەکەم مەسەلەن گەر بە شەو نەبێ بە کاتێکی تر ناخۆم. نا مەسەلەکە کات نییە مەسەلەکە لێرە سەروپێ ئەم خواردنە خواردنێکی خۆشە دوایەوە هەموو ڕۆژێک ئینسان نایخوا ئەو کەسانەی کە منی چەکم لەو کەسانەی کە خۆم یەم بۆ سەرپێ خواردن هەموو فەترەیەک یەم حەزم لێیەتی خواردنێکی بەتامە و ئەم دوکانەش یەکێکە لە دوکانە پاک و بەناوبانگەکان لە خواردنی سەروپێیە دوای ئەگەر کاتێکی زوو نەیت ئەو شتانەی کە حەزی لێتی لە سەروپێیان نامێنێ. یانی کەلتورێک نییە بە تەنها. ئەخر مەسەلە کەلتور نییە سا تۆ کە ئەگەر بەسەرێت بە ناوبانگی بڵێی سلێمانی مەشهور نییە بە سەروپێ موسڵ مەشهورە بە سەروپێ و بە تشریب تێگەی بەعقوبە بە پرتەقاڵ هەر محافەزەی لە شارەکانی عێراقا هەر محافەزەی بە شتێک مەشهورە سلێمانی بە سەروپێ مەشهور نییە گەر تۆ بتەوێ بڵێ ڕاستە بە خواردنی پاک و تەمیز مەشهورە. نەک بە هەر سەروبێ بە تەنیا. هەرچی خواردنێکی ئەم شارە تۆ ئەیبینی ئەگەر خواردنێ بێ لە خواردنە خۆشەکان و لە شتە ئەسلەکانی فۆلکلۆری شاری سلێمانی یەکێکە لە خواردنە پاکەکان هەمووی خواردنی پاکی هەیە ئەم خواردنەم سەروپێیە مەشورە ئەو کەوابخانەی کاک وەستا تایەر مەشورە تێگەی مەسەلەن چۆن ئەڵێ خەسرەوە چی لای ئاراسی حەسەنی لە بەهارەی خۆی جگەر لای ئەنوەرە خۆی ئەم نەوعە خواردنانە کە هەیە لە سلێمانی خەڵک بەدوایە ئەگەڕێ لەبەرەوەی پاک و تەمیزە. وەڵای شتێکی خۆشە و ئیسفادەی زۆر باشی هەیە لەبەر ئەوە. تا ئێستا مەسەلەن تۆ نەنووسویت؟ تا ئێستا؟ ناوەڵا من بێدارم درەنگ ئەخەوم. لەو بێداریە چەند سەر و پێ ئەخۆیت؟ وەڵا ئەگەر برسیم بێ یەک. جار کەوتوە ئیتر کە کۆبینەوە بە یەکەوە یەین بۆ ئێرە بەیەکەوە دانیشین سەر و پێ خۆین و چا خۆین و تۆزێ قسە ئەکەین لەو چاقانەی و ئەڕۆینەوە ماڵەوە. وەڵای شتێکی ئاساییە ئیتر هەر کەسە و مافی خۆیەتی چۆن ئەژی وانیە؟ شتێکی خۆشیشە هی وا هەیە حەزەکا بە شەو بێتە دەرەوە بە شەو بگەڕێ خۆشە ئیتر ئەوە ئێستاش وا ئەبێ بە بەیانی جەوەکە خۆشە. گەر حەزی لێ بکەن بۆیان ئەبەینەوە جاری واشە ئەوان زۆر تالبی ئەمە نین بۆیان ئەکڕم لە بازاڕ و خۆیان چاکیەکەن و ئەیخۆن. تەبعەن ئەم شتە قەت لە خواردنی ماڵەوە ناچێت دوایەوە جیاوازیەکەی ئەوەیە کە تۆ ییت ئێرە هەست دەکەی هەموو سلێمانی سەرو پێ خوا هەر لە خۆتەوە پێو خۆشە ئەوە نییە؟ ئێ باشە سەعات دوو نیوی شەوە هاتووی بۆ سەرو پێ خواردن تەمەشاکەی سەعات سێ و نیو وەرە نامێنێ. سەفەریشمان هەیە بۆ ماڵانیان زۆر جار تەلەفونم بۆ ئەکا ئەڵێ ئەوەنە نەفەرمێ وەستا زانا بۆم کەرە سەتڵێکەوە بۆم حازر کەوە هاتم ئەیبەم کە خۆی یەت مەسەلەن دەسە یادەشتەکەی حازرەوە ئەیبات. شتەکان مەسەلەن بە گوێرەی کاتەکانە بە گوێرەی فەسڵەکانە تەماشاکەی لە زستانا شتەکە کەمە نییە کەمەوە نییە و تەڵەبیشی زۆر لەسەرە بەڵێ زۆر گران ئەبێت لە هاوینشا سەیرەکەی زۆرە تەڵەبیشی کەم لەسەرە ئەمە ئەمە ئەکاتە واتای ئەوەی کە هەرزان بێ لە زستانیشا واتای ئەوە ئەکا کە گران بێت. باپیرەم لە ساڵی 50 بۆ 55 ەوە خەریکی ئەم ئیشە بووە. بەڵێ لەگەڵ ماڵی عەواش و ئەوانە کە ئەو کاتە ناویان هەبووە 50 55 باپیرم لەگەڵ ئەوانە بووە. ئیتر لە ساڵی 65 و 70 ئەوانە لە بەردێکی سەرا سەروپێخانەی هەبووە. چۆنە ئەم کاتەت هەڵبژاردووە بۆ نان خواردن؟ بۆ؟ وەڵایی لە ئیش هاتمەوە ئێستا تا ئیشەکەم تەواو بووە. سەعات چەند ئیشەکەو تەواو بوو؟ وەڵا سەعات یەک. تۆزێکم مابوو تەواوم کەیت. چ ئیشێک ئەکەیت؟ ئیشی کاشیەکەم. هەست دەکەی ئەو ئیشە کاشیە مەسەن پێویستی بە سەر و پێ خواردن هەیە؟ ئارەوەڵا چونکە بۆ قاچ بۆ هەموو شتێ باشترە. وەڵا ئێمە لە چواری ئێوارە بۆ حەوتی بەیانی. ئێمە ئیشەکەمان بە شەوە بە ڕۆژ نییە. بۆ بە شەو؟ تە خەڵک ئەیەت لە شوێنی کە تێ سەرۆ پێ ئەخوات و شوێن یانی سەرۆ پێکەی خۆشە و ناوبانگە. ئیتر کرێکاری تیایە با بڵێین سنعاتکاری تیایە هەروا بێتەوە مامۆستای جامیعەی تیایە دکتۆری تیایە هەمان هەمەجۆر تێکەڵن کێن. ئەم پیشەیە یان ئەم خووە چیە لە سلیمانیا بۆ نموونە خەڵک بە شەو یەتە دەرەوە بۆ سەروپێ خواردن؟ ئەمە با بڵێین هەر ئەمە هەر لە کۆنەوە لە سلێمانی لای خۆمان. خواردەمەنیەکی تاسوق بووە، یەکێکە لە خواردنە خۆشەکان کە حەزیان پێکردوە کە تاسوق بووە، ئێمەش ئەم کارەمان لە باوباپیرانمان مەسەلەن بڵێین لە ساڵی پەنجاکانەوە بۆمان ماوەتەوە، با بڵێین باوکم، برام، مامم هەموومان خەریکی ئەم کارەین. مەبەستت وەستا جەمالە؟ بەڵێ وەستا جەمال، جەمالی ساڵحی سەرپێ با بڵێین وەستا جەمال باوکی منە. ئیتر ئێمەش ئەم شوێنە ئەکەین و ئێواران بە شێوازێکی جوان دایەنین و ئەو خەڵکەی کە لامان خزمەتیان ئەکەین و لێمان ڕازی ئەبن. ئەم سەروپێیانە لە کوێوە یەت؟ قوربان هەر لە قەسابخانەکەی قەرەگۆل، لەوێ هەر خۆشمان قاعەیەکی پاککردنمان هەیە کە قاعە پاککردنەکەمان هەیە شەش حەوت کەسی تیایە تیا پاکیەکە، مەخزەنیشمان هەیە لەوێش جاریکە پاکرێتەوە یەت لێرە جاریکە پاکرێتەوە و دیسانەوە کرێتە مەنجەڵەکە و لێندرێ و ئەو کۆمەڵگایەشی کە ڕوومان تێیەکەن ڕازیەبن لێمان و مەسەلەن بەڕێزێ لێرە نان نەخۆی بەیانی ئەچی بە دوانی کاڵی دوانەکە بە سیانی کاڵۆ بەم شێوازە ئەگەڕێتەوە بۆچی بۆ باشی شتەکە و خەڵک ڕوومان تێیەکا و لێمان ڕازیە بێ. لە ڕاستیا سەروپێ مەسەلەن قاچەکەی با بڵێین یان ئاوی سەروپێکە خۆی ئەگەر تۆ کەسێکی نەخۆشیش بی یان با بڵێین هەیە شەکرە و کۆرسۆڵ وانە خوا نەیبڕێ لەناو خۆمانا زۆرە ئەتوانی شتێک ببێ چەوری بخۆیت و ئیسفادەی لێ بکەیت.